وەڵا قارەمان وەرە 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 دانیشە وەرە. وەڵای مامۆستا کەس نازانێ خێر لە چیە ئەمن خۆ مردم حەزرەتم ئەوەیە تێر خەو بم ئەو هەفتەیەی بە ئیسراعات لەما لێ ڕادەکشێم تەلەفۆنی دەکوژێنمەوە وەبی تێر خەو بم. تەواو وەڵای دلی هەموومانت خۆش کرد دایە لە هەموو دل خۆشە. کەس نازانێ خێر لە چدایە لۆ من خێری تێداوم مۆزەفیش ئیسراعاتە. ئەوە بڕۆ یەک هەفتە تەلەفۆنش نەکەی. تەلەفۆن نەکەی بە قوربانت. تێر خەو بە. باشە. مار داوە. ماری توش ئاوە. دەست چاوت خۆش. خواحافیز. نەجاتمان بوو. قارەمان قارەمان ئەی یاڕۆ خۆ خەوتووە ئێستا چۆن هەڵی بستێنم ناحیشە ساڵان و لە مانگان ئەوەندە لە ماڵێ بووە هەڵیستێنم یان نا؟ دڵیشم نایە هەڵیستێنم. چی بکەم خۆ بە پیاوی دراوسێ ناڵێم. چ جۆر خەوتنە قارەمان؟ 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 قارەمان! ئەوە چ بوو؟ بوومەلەرزە بوو چ بوو ئەوە؟ نا بوومەلەرزە نەبوو تۆ زۆر قسەت دەکرد لە خەوەکەدا گوتم با هەڵستێنم. پیاوەکە ئامە تێکچووە دەنگی. کچێ ناو هەناوم بەر بۆوە گوتم داخوا چ بوو؟ ئێ ئەمن لە ساران لە مانگان ئەو ڕوو لە مارێ ما گوتم با مراکە خەوش بکەم ئەتۆ چ بوو چ بوو لە هەنای من ڕا کرد؟ چی بکەم پیاوەکە خۆ بە خەڵک ناڵێم دەبێ بە تۆ بڵێم ئەوە تێکچووە دەنگی زۆر ناخۆش بووە. ئێ لۆ ئەتۆ حەیران و لاو چ پێ دەرێ دەنگی ناخۆش بووە ئەوە جێ شکارە بایە قەت جێ شکارە بای تر دەنگی خۆش بی؟ پیاوەکە ئەگەر سووتا ئەگەر تێکچوو خۆ دەبێ ئاگادارت کەمەوە. ئەو کاتە پارەیەکی زیاتریشی دەوێ. ئەی باشە ژنەکە کو دەبی لەو مارەی هەموو شتێک لەم بەنرختر بی ئەمن نوشتیمە نوشتی لۆ خاتری خوای. پێت چۆنە بیبەم بۆ عەزەی جیران. نەنەنەنەنەنە لۆ خاتری خوای عەزە ژنی قوتار ناکە بە کیندا بێ ئەوها بە قونچکە چاوی دەگرێ دەسوڕێ شتی وا نەکەی بە قوربانت بنە بە قوم دەنگی زۆر ناخۆش بووە پیاوەکە ئەوها دەکا. ئێوە ئەوێ تو لەو دوورەی سێ نەگی جێش چ کارەبایی چاوەکەم بەردە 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 دەکە دەکە ئەلعاو مارە تێوەردەی دەکە دەم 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 بەخۆ بۆ مەکسە دەرە عەلەمی ئەرجەنتینی. چاکی کە دە چاکی کە من پیاوەکە دوایی پسووتێ دەبێ پارەیەکی زۆری تێدا خەرج کەین و بۆ خۆت ئاوا خەریکی بە بزانە چی. بەس بەسە بەسە مێشکمە بە ئەگە وەستایەکە دەزانین بخۆت کرد بەیان. خۆی سێ بڕگە خۆ سنعاتی تیارن دێ ئەو بڕگانە کە شل بیتەوە وە دەکاتن. ئەی بۆ وا دەکەی؟ خەوەکە وە دێنێ خۆ دەبێ ئاگامان لە ئەشیای ماڵەکە بێت و. بەسە تخوا مێشکم مەبە کڕ بە بەس دەنگت نیە من ئەتوو وەڵا دەنگی دەنگەوە لە دەنگی تو خۆشترە. ئەی دەنگی خۆتت گوێ لێ نەبوو چۆلەکەت بەڕێ دەکرد. ها ها بگرە پێش نەکەی هەتا ئەمن تێر خەو دەبم نەکەی ئەوەی پێکەی لۆ خاتری خوای. باشە کاکە تەمبەڵ باشە کاکە تەمبەڵ. بڕۆ بەر چاوم بسر بە. نەماوە نەماوە بۆ خەو. دەوزە تۆ جارە گاسم کە بزانم قورقورتۆکت دەبڕم یان نا.